لە شاری کلێرمۆنت فێراند لە ناوەڕاستی فەڕەنسا پێشانگایەکی کشتوکاڵی و ئاژەڵداری بە ناوی لووتکەی پەروەردەکردنی ئاژەڵ کرایەوە. چەندین بەروبووم و ئامێری پێشکەوتوی بواری کشتوکاڵی و ئاژەڵداری بە مەبەستی نیشاندانی نوێترین و دوا تەکنۆلۆجیای شێواز و بەرهەمەکانی پێشخستنی ئەو بوارە نمایشکران. دەمەوێت باسی ئەم پێشانگایە لووتکەی پەروەردەکردنی ئاژەڵتان بۆ بکەم. پێشانگایەکی نێودەوڵەتیە کە بەرهەمی فەڕەنسی نیشان دەدات. لە چەندین هۆڵی گەورە پێکهاتووە. هۆڵی یەکەم تایبەتە بە مانگای شیر و هەموو جۆرە ڕەگەزەکانی مانگای تێدایە. ئەم پێشانگایە نیشاندەری باشترین بەرهەمەکانی گۆشتی فەڕەنسین و ئەوانەی هەناردەی دەرەوەش دەکرێن. لەم پێشانگایەدا ڕۆژانە پێشبڕکەیەک بۆ هەڵبژارنی باشترین لە بەرهەمەکان دەکرێت. یەکێک لەو کۆمپانیانەی بەشداری پێشانگاکە بوون باز لە بەرهەمەکانی دەکات و خوازیارە بەرهەمەکانی کۆمپانیاکەی کە بریتیە لە ئالیکی سروشتی ئاژەڵ بێنێتە کوردستان. کۆمپانیاکەمان دەکەوێتە ناوەندی فەڕەنسا بەردەوام لە نوێکاری و هەوڵدان داین بۆ بەرهەمێنانی تازەترین شێوازی بەخێوکردنی ئاژەڵ کە تێسوونوچی کەم و بەرهەمی زیاتر و تەندروست بەدەست بخات بە شێوازێک کە ژینگە پارێزیش دەبەرچاو بگرین. کار دەکەین لەسەر سەربەستی خۆراک بە جۆرەیەک بەرهەمی خۆماڵی بگۆڕین و ڕێژەی وزە و پرۆتین بەدەست بکەینەوە و پێویستیمان بە بەرهەمی دەرەوە نەبێت. بە کورتی ئێمە توانامان هەیە زۆرایەتی بەرهەمی باشتر بکەین و ژیانی ئاژەڵ باشتر بەپارێزین و تەندروستی باشتریشتان پێ ببەخشین. خوازیارم بێمە کوردستان و ئەو تەکنۆلۆژیا نوێبێنینە کوردستان بۆ پێشخستن و پەرەپێدانی بەرهەمی ئاژەڵی لە کوردستان لە پێناو بەدیهێنانی ئاسایشی خۆراک. پێشانگای نێودەوڵەتی کشتوکاڵی و ئاژەڵداری لە شاری کلێرمۆنت فێراند لە فەڕەنسا لە ساڵی 1992ەوە ساڵانە دەکرێتەوە بە هۆی پەتای کۆرۆناوە بۆ دو ساڵ بەداخراوی مایەوە. لە هەموو وڵاتانی جیهانەوە سەردانی دەکەن و تازەترین تەکنۆلۆجی نمایش دەکەن و لە دوا ڕۆژەکانیشدا کێبرکێی باشترین بەرهەم و تازەکاری لەو بوارەدا خەڵات دەکرێت. سامان سابونچی، کوردستان 24، کلێرمۆنت فێراند، فەڕەنسا.